بله از زمان لطوری دوم دا لگل تندم باز لجهر دکین بزنی این زنستی جهر زنی چیا لانه تا ایسه نمان بیست بید که زنستی که بناوی جهر زنی و زنیاری من لسری نو بید بلام امرو لم توری دا باز لو دکین بزنی لکی که زنستی جهر زنی سری حال داو و هروها پولین کردنی ام زنستا با جهر چون چونیه و او مدانی که دبن جهر بولشی ایمو زیان بلش من دگینی لرو تندرستی و واندک جایش لرو درونیه و چین پیکو گفتگوی زیادر دکین و پرسیاری زیادر دکین لبرز دکتر توانا طالبانی پس پوری در من زنی و جهر زنی که لستو دو لگم منده زو بخیر بکر دکتر زو زو سپاس به این تن باش به این تش باش بید که دکتر زنستی جهر زنی چیا و لکی یکو سری حال دام زنستا بله زنستی جهر زنی زنستی که دکوله توا لتوندی و لکوتکانی مادکان بشوی کوا برکوتی لگل مرو و هبه یا خود لگل گن دارانه هبه یا کتی کوا دیتا ناو جنگوا جا جهر خوی هر لدیر زمانه و زمانی کونتر که اگر ریتو میجوکی بو سردمی سو مریکان 4500 سال پیش زاین جهر بکر هاتو و بو نمونه بو لشرا یا خود بو لناوردنی دجمنه کد یا خود بو راو کردن هنده جار بون من لوکاتا آماده پیکر او رو که کویریر مثلاً بکاراتو الکلوید بود بکاراتو دواتر هاتو تا نزدیکی 400 سال پیش زاین سرکی باسی سخرات اکری کاتی که شوازی می دن که باهی جهری که او بود امیش هدی سانو رو که هملاک کواهی نه یعنی الکلوید دی سانو دواتریت و سر اوی کوا که باسی کیلوپاترا کرده و کیلوپاترا مثلا راسه با جهری ماری کبرای مصری که همیش هر جهره استاکه دیده نصر باسی اوی کوا بو علینه همیش هر جهره مثلا اما بو علی لروکی کشه جهره یا خود لبابتی کشه هر جهره دبین لچی روکی شکس پیره دیسانه و اویش هر باسی رومیو جولیوت من بو کات کهش روکی کی بکاریه نه و امیرسته که پتاسیم کلور سیانای دیتیا بو هر دیسان و امیر جهره اما لزانست که براسی پیشی 500 سالک اگر بگره نه و خوی پیشی 1400 سال زانه اک که نه پیدیانوز با باو کی زانستی فارماکوگنسی واته به زمان باو که عشب دادن رید اما جی به جهر کردو لروکه که واهندی روکه توشی جهرهای بون دکات دواتر بن وحشیه که خلقی کوفه بو اویشهر لنو سالی نو سوسیه هر دیسان و پرتوکی که دانه و که لباسی روکه جهر لنویشه جهر بلام اوی که با باکی جهر زنی دادن رید پیش 500 ساله که پاراسلس زنه ایکی سویسری بو پزیشک بو خوی براسی دوائی بو بزنه ایک لبواری کیمیا و شکاری و لیو پیناسه ایک من بو کت که بشه ایکی کرت و پخت همو ماده یک دکریت جهرویت بکات یعنی همو ماده یک او دلی همو ماده یک جهرویت کات مگر لبره یکی دیاری کراوانه بید یعنی برکی حکمیات کوا اما ماده توشی جهرویت بکات یا خود نه جا دواتر اما لدوست سال پیش یسته بو یکمین جار بشیوی نویترین باوکان دانه و زانه یک اسپانیه برگز آرفه لینه او بود کتبی که دانه او به نوی جنرال سیستم آف توکسیکولوژی که اما کامل یک شیکاری شی دانه او کامل رگچاری دانه او بسی زور لمادی کردو چون به توی جاره بون تو چون دزانی تو نیشانه کانی رگی اوانی که و فحصی پیده و شیکاری کانی که برای که زوی تا ایسه بکاریت ایجا ام زانه ها که هاتو به تواتی و به تفاصیل بسی کتو زیادر لمجالی که چون جنابت پرسیار کردید لچن بشی کی هیا بلام او دیسان و پیناسی او من بوکه اکری همو ماده یک با کرتی بلین دبیت اوی جهرهوی بون لبری کی دیاری کرا و شیوی برکوت نکت زو باشا جهرزانی لچه کاتی دا خود لچه سالک دا کو زانستی گرنگی پیدرا و بو بزانستی که سر بخو خوندنی لبرو کراو بله اینجا او که میجو که پیمو تیبا و شو هاتو بلام ارفلا و زانه اسپانیا
پزیشکیش بوو بەڕاستی کە ئەو پەرتووکەی داناوە طبعا ئەم پەرتووکە کە دانراوە وەکو زانستی ژەهرزانی دانراوە بەڵام پێشی ١٢٠ ساڵێک ئیتر لە زانکۆکانی کەنەدا وچکەوانیش هەر لە زانکۆ بوون ئەوانیش هەر لە وەرمنە ئۆرفێلە لە زانکۆی بەرشەلۆنە و ڤالێنسیا ئەوانە مامۆستا بووە دواتر ئەمە هاتۆتە ئەوەی کەوە بەشەکە چۆتە ناو فاکەڵتی فارماسیەوە دوای ئەوەی کەوە لە کەنەداوە ئەمە وەکو بابەتێکی زانستی صرف هاتۆتە ناو ماحەدەکان و دواتر هاتۆتە ناو زانکۆکان و دواتر ئەم بابەتە ئەوانی کەوا لە پزیشکی دەرمانسازیە دەخوێنن زانستی تۆکسیکۆلۆجیش دەخوێنن کەوا پێوتر ژەهرزانی هەرچەندە مەسەلەن لە وڵاتێکی وەکو ئەمریکا دیبلۆمی تایبەت هەیە بەو بوارە لەگەڵی شابۆرد هەیە بەڵام ئەمە بە شێوەیەکی کەم و کورت و پوختە بەڵام ئەوەی کەوا ئێستاکە هەیە لە زانستی دەرمانزانیە ژەهرزانیش دەخوێنرێت و دوایش پسپۆڕی تایبەتی لێ بەدەست دەهێنرێت زۆر باشە پۆلێنکردنی مادە ژەهراویەکان لەسەر چ بنەمایەک دەکرێت پۆلێنکردنی مادەی ژەهراویەکان مادەی ژەهراوی وەکو وتمان هەموو مادەی دەکرێت بێ بە ژەهر ئێمە کاتی دێنە سەر پۆلێنکردن چەند بابەتێکمان هەیە بابەتێکی هەیە جارێ هەر گرنگە هاوڵاتی بە شێوەیەکی گشتی هەر لە بابەتی دەرمانیشە هاوڵاتیە گەشتن هەیە بۆ نمونە دەڵێن ئەگەر ئەم دەرمانە پیانسایی بوو میان پیانجی بوو پیانسایەکە باقوەترە لە کاتێکە ئاماژە بەوە ناکە ٥٠٠ میلیگرامە یاخود ٥٠٠ مایکرۆگرامە ئەگەر ئەویان ٥ میلیگرام بێەوە زۆر بەڵام ئەمە لە زانستی ژەهرزانی ئەمە پێناسێکمان هەیە بۆ توندی مادەی ژەهر ئەم بابڵین دابەشکردنە زۆر ڕوونە بۆ یکەوە لە دەرمان و لە بابەتەکانی کەش تێبگەیت هەر مادەیەک لە بڕێکی زۆرترە بگاتە و ئاسی تۆ تووشی ژەهراوی بوون بکا سەلامەتر هەر مادەیەک لە بڕێکی کەمترە بگاتە و ئاسی کە تۆ تووشی ژەهراوی بوون بکات یانی ترسناکترە واتە بۆ نمونە گەر تۆ مادەیەکمان هەبێ مادەی ئەی ١ میلیگرامی یا ١٠٠ مایکرۆگرامی وا لە کەسەکە بکات تووشی ژەهراوی بێت کە وتمان ژەهراوی بوون ئێمە یاسایەکمان هەیە واتە ئەگەر بۆ نمونە لەسەر گیاندارێکی وەکو مشک و ئەو بابەتانە کە بەکاری بێنیت ئەگەر لە ١٠٠ کەسە بڵین مشکە ٥٠یان لە ناو ئەبات ئەوختە ئێمە ئەڵین ئەمە لیسەڵ دۆزەواتە ئەو دۆزەی کەوە کوژەرە ئەگاتە و ئاسی کوژەریش بێت ئیجا ئەمە کەوابێ هەتاوکو مادەکە لە ڕژی کەمترە تۆ تووشی ژەهراوی بوون بکات مەترسیدارترە اینجا کۆمەڵێ هۆکارمان هەیە کە کاریگەریان هەیە لەسەر ژەهراوی بوون بۆ نمونە شێوازی بەرکەوتنەکەت ئایا بە هەڵمژینە یاخود بەرجەستە و کەوتووە یاخود خواردوتە بۆ نمونە ئەمە دەوری هەیە بەدەر لەوە ئێمە مۆزۆی تەمەن و ڕەگەز و ئنجاو کەسە لەشی ساغر لەشی ساغ نییە کۆمەڵ لە کاریگەری هەیە بەڵێ تەمان ئەمانە کاریگەری هەیە دۆزەکەی کاریگەری ئەو بڕێکەوە پێ ئەدرێ کاریگەری هەیە واتە کۆمەڵێ بابەتی زۆر باس کراوە ئەمانە وا ئەکەن کەوە ئایا ڕێژەی ژەهراوی بوونەکەت توند بێ یاخود ئێستا بۆنە کرا بە دوو بەشەوە توند ئەوەی کەوە تۆ کەسێک مادەیە کە لە ڕێژەیەکە تووشی ژەهراوی دەکات ڕێژەی لەوە زیاترە خوات واتە یەک دۆزی کاملی گەورە لەم ژەهرە ئەخوات یا بەری ئەکەوێت ئەمە ژەهراوی بوونی توندە بەڵام کەسێک بۆنە لە کارگەیەکە ئیشەکات ئەو مادانی کەوا بەری ئەکەوێت ڕۆژانە ڕێژێکی کەم بەریەکەوێت بە بەردەوامی سەرەکی ئەمە کاریگەری ژەهراوی بوونی دوای ١٠ ساڵێک یا دوای ٩ مانگێک یا دوای ٨ مانگێک تیا ڕووەدات ئەنجا زۆر جار ئەوانە مەسەلەن قورسیشە بوویتەوە دەستنیشان کرێت چونکە تەمەنێکی زۆرە لەو شوێنە کە ئیشی کردووە یا بەرکەوتیە بۆ لەگەڵ ئەمادەیە کەوابێ هۆکارمان هەیە بۆ توندیەتی و چۆنێتی ژەهراوی بوونەکەت زۆ باش باسی دەستنیشانکردنت کرد ئایا ژەهراوی بوون بە مادەیەکی دیاریک کرا و نیشانەکانی چۆنن خۆی ژەهراوی بوون ئەبێتەوەی چی ئەبێتەوەی بریندار بوون ئەبێتەوەی نەخۆشی مەترسی لەسەر ژیان تاوەکو مردن کەوا بێت تۆ نیشانەکانی جۆری ژەهرەکە با بڵین جۆری جۆری مادەکە با بڵین کە تۆی پێی ژەهراوی بووی ئەگۆڕێت بەرکەوتنەکەی بۆ نمونە گەر کەسێک بیخواتەوە تەبان کاریگەری لاوەکیەکانی ئەگەر بۆ نمونە هەندێ مادەیان لەسەر
گروه به تایبت گده دروزه بید و دلی شکر بید بانمونه لحنده مادی که نخیر کمتر درکه بید بلام اوی کوا بشه و سرکیکی اما بشه و زنستیکی اطوانیم بلین چوار لیکوتی بید لیکوتی کمپیوتی جهرائیبونی خانه کن لیکوتی که وی کوا هی پروتین کن تیگشتینه لیکوتی که پیوتی جهرائیبونی خون لیکوتی که پیوتی جهرائیبونی دمار خانه کن واتا با نمونه اگر او کسا وکوی با نمونه لیمه جواب آسمان کرد یا مثلا ایسا هر لجهری ماری جهر وایا جهری مار ماری وا من هیا جهرکی او خانانی خون تیگشتینه بلان ماری وا من هیا نخیر دمار خانه کن تیگشتینه که تجوری جهرک دوره بینه بطاید ماده که دوره بینید برخی دوره بینید بای اوه با نمونه اگر ماده اک لربره که کم تره ورگرید هند یک نشانی داره که وید دواتر نمونه تیش دینه سری شما زو باشا جورکانی جهر چین ایا سروشتین روکین یا خود جاندارین یا دست کردن ایا دکرد لحر سه باشا که جهر بونی هبت؟ بله به تأکید اما خوی اگر بین اثر زمانی دستواجهی مثلا بانمون اوشه یک معنی پیوتی توکسیک یعنی مثلا اوشه یکی که برای هی پیوتی توکسیکند با چی مثلا ام جا کاری اکرد مثلا امیان او مادانی که و سروشتین توشی جهرهوی تکن هر ماده که سروشتی بید اویان او مادانی که و دست کردن دروس اکرین توشی جهرهوی بونه چکا ماده دست کرد مروف لچن ماده ماده یک دروسه کرد لماده یک ماده یک دروسه کرد و آیا اینجا براسی بویا هموی لیبیا بری نبید و که او زانه گوری که یکمین کس بو پاراسلسس آماجه پیاوا همو ماده یک جهرهویه تنها مگر لبره که دیاری کراوا نبیده های جهر تنها نتو خوتو اکسیجین هر اگر اکسیجینی پاک پیروی که نخوش خرده سلوتی اکسیجینی پاک اگر بوان اون رژه زیاد لپیویس ورگری توشی جهرهوی بون تکات اگری مردنی زور زور دبروا کوابی همو ماده اک لجنگا لسروشتا اکری توشی جهرهوی بونید بکرد بلا مطمئن ریجه که فرق کرد اتوانی چند نمونه یکم بیبلای لسر بونونا امادانی که سروشتین یا دست کرده کن و آجاله کن که ابن جهر بله شیم رف با کوتم همو ماده که بی بس چند نمونه که میانه او چکل هینی جهرزانی توزه بس مثلا وکو او روکی که ویتم مثلا هیملوک با نمونه او هیروین هیروین خوی با خوی بلا مثلا ایسا وکو نمونه که یعنی مو من بسی اشتکم با کردید ویتم با نمونه سقرات با روکه او روکه خوی الکلویده واتا لفامیلیه کنم انا پیانا ویتی الکلویده کن باش اما خوی توشی جهرهای بون تکات گوله کی سپیوردی هی توشی جهرهای بون تکات البته هوی اوی که واد دماره خانه کن تیک بشکنه بلام لهمان که تا ام گروپی الکلویدانه که پیانالن اما چندین درمانی دیه دوست کراو و درمانی تنها شرپنجیش دیه دوست کراو که تا که درمانیشا دی سانو اما لزانستی درمان زانی اما بابلین لیول اک من هیا اما لم براو ام ماده ابی با درمان واتا کاریگری چاره ای هیا لبره که تر من هیا که لو بره لیا اما پی الان اما ابیت جهر لو بینه که بری در منه کاریگری لعاکی من هیا احسایی کاریگری لعاکی من هیا یعنی ابیت هوی نخوشی بشه وی رجعی به پی رپورتی زنستی اما احسایی بلام او بره تر پی ویت جهر لو برش اگر مثلا با در منیش بیه که وابی هیچ شتک من نیا بلی والا اما نبیت هوی جهر یا او بلام ریجه که مهمه وی که اگرنگ ریجه که زو باشا سبراب ما تکوحلی کن اوانش اشنه بابی اوی که ببنه جهر بو لشی مروف ما دی کوهولی کن طبعا اما که الان ما دی کوهولی کن پیکاتی سرکی کن ایثان والا اما خوی لکوهولی که اگر بر زمان زنسی که الان الکوهول میثانول مانی، ایثانول مانی، ایزوپروپایل مانی، مثلا زور مانی، چند لقی کلیه بیتو، مثلا سرکیه کنم سیانه ایثانول اوی که ماده کولیه کنه با نمونه
حزناکم ناوەکانی شی بڵێم گەر ئاسایی بێ بەسەوەی کەوە خەڵکی خواتەوە لە هەموو جۆرەکانیە ڕێژەی ئیثانۆڵی تیایە. اینجا ئیثانۆڵ طبعاً براکی کەمی ئیثانۆڵە لە ڕێژەیەکی کەمترە ئەبێتە هۆی ژەهراوی بوون بۆیە تونترە ئیثانۆڵ تونترە لە ئەوکەی تری مەبەستم. بەڵام ئێمە لێرە ئەوەی کە گرنگە مادە کحولیەکان کە پرسیارەکەی جەنابتە بەڵێ مادە کحولیەکان هەر بۆ نمونە پێشی پێنج ڕۆژ لە 21 ئۆگەستە WHO ڕێکخراوی تەندروستی جیهانی یەک ئەپدەیتی تازەشی کردووە، ئەینەن قسەی کردوتەوە لێ کحول مادەیەکی تۆکسیکە، واتە کحول مادەیەکی ژەهرە. اینجا کە لە شوێنی کێیە لە دیێڕێی کێیە ئاماژی پێوە ئەڵێ لە یەک دڵۆپیەوە مەترسی دروستەکات بوو مەسەنتیە ئاماژە یاوە دەڵێ مادەی کحولی بە نمونە لە ئەوروپا داتای تازی کە ئەوەی پێشی پێنج ڕۆژە ئەڵێ لە 11 مردنیانە مردنیەکی هۆکاری مادەی کحولیەکانە. ئەڵێ لە گەنجی 19 بۆ 24 ساڵ یەک لە سەر چواریان بەهۆی مادەی کحولی دەمرێت و برینار بووە بە نمونە. ئەڵێ لە زۆر وڵاتی ترە ڕێژەکەمان سێ هێندەیە. ئەڵێ مادەی کحولیەکان ئەبێتە هۆی نزیکی سی نەخۆشیمان هەیە هەر پەیوەندی بە ناوی کحولەوە هەیە، یان ئەگەر ئەوەی لێ دەرکەوە سی نەخۆشیە نامێنێت. ئەڵێ هۆکارێکە لە هۆکارەکانی جاری وایە هەندێک قساکەی خەڵک بە شێوەیەکی هەڵامەسەن لەوەچێ تێبگات کاتێ ئەڵێن مادەی کحول ئەبێتە هۆی ئەم نەخۆشیە مانای وانییە ئەوەی کحولی خوارد ئەو نەخۆشیە ئەگرێ مانای وانییە هۆکاری ترمان نییە بۆ توشبوون بۆ نەخۆشیە. بەڵام مادە کحولیەکان دەڵێت هۆکارە بۆ توشبوون بە زیاتر لە 200 جۆر نەخۆشی کە لە ناویانە ئاماژەی بە شێرپەنجە کردووە و لە ناویشا ئەڵێ هۆکارە بە توشبوون بە زیاتر لە 7 جۆر نەخۆشی شێرپەنجە. هەندێک سەرچاوی زانستی باوەڕپێکراوی ترمانی ئەڵێ زیاتر لە 13 جۆر. جا بۆچی ئەم مادەیە با بڵین تابان ئەوە ڕێژەکەش فەرقەکاتی سەدێمە سەر ئەوەی کەوا جەنابەت وتم نمونیشت بۆ دێنمەوە ئەمە ئەتوانم هەلویکەم بەو نمونیەوە. بۆچی ئیثانۆڵ خۆی لە جگەرە گۆرە با بڵین زیندەباڵی بەسەرایەت و مێتابۆلەیزمی بەسەرایەت و ئەسیتالدیهاید و کۆمەڵە مادە بڵێن دروست بێ بۆ منە ئەو ئەسیتالدیهایدە وا کاکەوە با بڵین دابەشبوونی خانە تاڕادەیەک ڕاگرێ بۆ نمونە ئیثانۆڵ ئەبێتە هۆی ئەوەی کەەوە ڕێژی هۆرمۆنی مینە کە پێوتی ئیستروژین لەگەڵ ئینسۆلینە زیاد بکات. ئەمانە هۆکارن بۆی کەەوە لە شێوەیەکی ترۆر دابەشبوونی خانە زیاکەن کەەوە چانسی توشبوون بە شێرپەنجە زیاد بکات. بۆ نمونە ئەمانە کە باس کراوە یان خۆی کاتێکەوە ئەخورێتەوە خانەکانی بۆ نمونە چۆنەڵی مووی سەر یا توێژاڵی ناوددەم و گەرو ئەمانە ئەو جۆرە خانەن کەەوە خێرا خۆیانە گۆڕن. بۆیە ئەڵێ مادەی کحولی کاتێکەوە خۆیتەوە زۆر خێرا ئەو خانانە تێکەشتێنێ. بۆیە ئەو شێرپەنجانیشی ئاماژە پێکراوە بە نمونە بێنینەوە سیرەکەی شێرپەنجەی دەمە بۆ نمونە گەرووە سوورێنچکە ئەنجاکە با بڵێ ڕی خۆڵە و کۆم ئاماژەی ئەوان تووشەکەیمە سەبەبی ڕیسیە یکێک لە سەبەبی ڕیسیەکان یا مەمک یاخود بۆن منە شێرپەنجەی جگەر بەدلەوەیە بێتەوەی نەخۆشەکانی دڵ و کۆڵ نەخۆشی ترمان هەیە مەسلن مۆم بوونی جگەر و چاوری جگەر و زۆر زۆر ئەو کوتمان سەر دووسە نەخۆشیە و ناوی ئاماژەی پێکردووە کحول لە گروپی ژمارەیەکی مادە شێرپەنجەییەکانە. گروپی ژمارەیەکی مادە شێرپەنجەکان چین؟ ئەو گروپەن مەسلن وەکو تیشکەکانە جگەرەیە با بڵێ دووکەڵەکانە هەمویان نەکەڵێکەوە بە نمونە بێنینەوە هەندێک دەرمانمان هەیە ئەلفاتۆکسینە بۆ نمونە هەندێک ئەوەی کەەوە لە قوتووەندرێت هەندێک ئەڕۆماتۆیدەکانمان هەیە لە کاربۆنیکەکان. ئەمانە بۆچی پێیانوتێ گروپی یەک؟ واتە بڕی تەواوی داتا و بە دوداچوون واتە ڕیسەرچی زانستیمان هەیە کە ئەیسەلمێنێت هۆکارە بە تووشبوونی شێرپەنجە لە مرۆڤە. بۆیە یانی کەوایە ئەم مادە کحولیانە بەڵێ هۆکارن بە زۆر نەخۆشی بەڵام ئەو ئاماژەی پێڵێ مادەیەکی ژەهراویە. جا بەڕاستی لێرە بڕەکانیشی دەورە بینێ بۆ نمونە ئەگەر بڕێکی کەمتر
سيركي هر لميشكا بركي كمتر بشي بيشوا كاريجري كان يدركه كابرا سري يجش اخوات توسي برشاوي تلخبت اگر بركي زياتر بو لا تنشتكانو بشي بينيني دو كاريجري كان يدركه لس انسان كان اگر زياتري كيد بو نمونا تاسيكا سر ميشكوكا كاريجري زور زور زياتر دركه بيت متر سيكان زور زور زياتر كان اگر بو نمونا بكيوتا بشي ناو يمش ك رجی که هر زور زور بخواهد و یکسر کوما و مردن و وسطانی سیکان. بوی یعنی بله ماده کوهلی کان و آماده پیکر او همونی داده ای زنستیه. از دو باشه. ل قرآنش ده همین شد آماده با هندی حرام کرا کان کرا که یک ل ماده کوهلی کانم و پرسه کترم آیا پس با کورتی جواب می توش که کات من زور زور کم و دکرت همو جهرای بونه بته هوی مردنی کسی. نخیر ها وکو سرتاش آماده پیا جرای بون اکریت او کسای بریندار یا خود نخوشی ایلاکت باو جوره تا اوکو مردن یعنی باو شیوه او لقرآنی شاوا با جوانی آماده پکر او لسورتی عرافه لسورتی عرافه جوانی که لوا افرمید یا بنی آدم خود و زینت کم عند کلی مسجدین زینه چی هزینه اوی که وا برکوتنی درویه اجا که کلو و شربو واتا اوی اخوی تو یا حالی مجید تو یا خود او ولا تصریفو اینو لا یحب المصرفین که وابی زیاده روی واتا رجه لولش آیتی 219 بقرش بجوانی یسرون که عن الخمر والمیسر قل فیما اسم کبیر و منافع للناس واسمهما اكبر من نفعهما جالي راه عندي خلقي غلط يا قشطوه نفع بالي بسوته اجر ميثانول كسك جهرائي بي بي ايثانول اطواني بكاري بين بورزغار كردني ايثانول خو اطواني كو موادي باكشتر بكاري بين لديان غوار بكاري بين كوابي سودكاني بيوندي بو بوني كي بخريته زرب روني اماجي كردو بيغمر نظرش زرب جواني صلى الله عليه وسلم باسيو كردو مروف كاتي كوا اخوات با لرژیا بخواد، آمدن خواد. اگر زیاده خوری کرد نمینا و اسراف، اگر ویستی هر بخواد که دوتی بسیار باشه و باشه که بخواد نوشه. اما نه راست اول روی ایمانی و بلامس. اگر اصل روی زانستی و سیر کن، همان اورن میانه بوده. دستکانو خوش به زوس فاز با دکتر توانا طالبانی. بسپاری درمان زنی شهر زنی که لطفا لگمانه بیس فاز دکه.